هەر ئافرەتێک دەمەوەر بێ، هەر ئافرەتێک پەنا بەخوای گەورە عیناد و کەلە ڕەق بێ، پیس و پۆخەڵ و تەمبەڵ بێ، پیاو ئیسفادەی لێ ناکە. هەر پیاوێکیش چروک و ڕەزیل و دڵپیس بێ، ئافرەت ئیسفادەی لێ ناکە. بۆیە بزانە کێ دەکەی بە هاوڕێی ژیانی خۆت، نزیکترین هاوڕێی خۆت خێزانتە و یا مێردەکەتە. نزیکترین هاوڕێ و برادەر ژن و مێردە. ژن و مێرد نزیکترین هاوڕێ و برادەرن. بۆیە خوشکی بەڕێزم بزانە کێ دەکەی بە هاوسەری خۆت. کێ دەکەی بە مێردی خۆت ئەگەر تۆشیان کوشت لێشیان دای زوڵمشیان لێکردی شوو بە کەسێک مەکە کە دڵت لەسەری نییە و بەیانی تووشی خیانەت و خۆکوشتن نەبیت بتکوژنەوە باشترە خۆت بکوژی کە ناشت کوژن لێشت بدەن سوکایەتیشت پێ بکەن جوێنشت پێ بدەن کە ناحەقن لەوە باشترە ببیتە خێزانی پیاوێکی خراپ تۆش برای بەڕێزم بزانە کێ دەکەی بە خێزانی خۆت، کێ دەکەی بە دایکی منداڵەکانت، کێ دەکەی بە باپیرە و خاڵۆی منداڵەکانت. ئەوە زۆر گرنگە. بە دوای کەسێکا بگەڕێ خواناس بێ، چاک بێ، ڕێک و پێک بێ، خراپ نەبێت. ئافرەت وەکو ئەمە تەجروبەیەکی واز ڕوون و ئاشکرایە هەر ئافرەتێک دەمەوەر بێ هەر ئافرەتێک پەنا بەخوای گەورە عیناد و کەلە ڕەق بێ پیس و پۆخەڵ و تەمبەڵ بێ پیاو ئیسفادەی لێ ناکە هەر پیاوێکیش چروک و ڕەزیل و دڵپیس بێ ئافرەت ئیسفادەی لێ ناکە بۆیە بزانە کێ دەکەی بە هاوڕێی ژیانی خۆت نزیکترین هاوڕێی خۆت خێزانتە و یا مێردەکەتە شوو بە کەسێک بکە ڕێک و پێک و چاک بێ ژنێک بهێنە کە ڕێک و پێک و چاک بێ سەیری وەک باوکی چاکە مەرج نییە خۆی چاک بێ مناڵ هەرێکی تەبیعەتێکی هەیە هیچ خوشکێ لێک ناکە هیچ برایکش لێک ناکە بۆیە ئەو کەسێک کە دەتەوێ سەیری ئەو کەسە بکە وەکو باوباپیری ئێمە مەڵێ مادەم کچی فڵان کەسە تەواو نە مەرج نییە کچ پیا فڵان کەس پیاوە چاکە بەشەت نییە کچەکەی وابێت فڵان کەس پیاوێ چاکە بەس مەرج نییە کوڕەکەی چاک بێ فڵان کەس پیاوێ خراپە مەرج نییە کچ کوڕەکەی خراپ بێ کەواتە ئەو کەسە گرنگە کە تۆ هاوسەرگیری لەگەڵا دەکەی وەکو ئاگداری پێتان دەڵێم باسی دڵ دەکەم وەکو دڵ نەک وەکو دەم هەیە لە ترسا ماستاو دەکا بۆ خێزانی یا بۆ پیاوەکەی.